باسی کۆمەڵێ خواردنی جیاواز ئەکەین و کە بڕگەی شێفە هەمانە ڕۆژانە لە پرۆگرامی ڕۆژێکی نوێ بمانەوێت لەگەڵ بابەتەکانی کەمانە بڕگەی شێفیشمان هەبێت و ئەو خواردنانەی کە دروستی ئەکەن بۆی بتوانن هاوڵاتیانیش ئەگەر حەزیان کرد جارێکی تر ئەوانیش دروستی بکەنەوە یاخود ئەو خواردنانەی کە زۆرجار لە ڕێستۆرانتەکانە یاخود کۆمەڵێ خواردن تایبەتن بە ناوچە جیاوازەکان. ئێمە بتوانین جارێکی تر لە پڕۆگرامەکەی خۆمانە قسەی لەسەر بکەین و بزانین شێوازی دروستکردنەکەی چۆنە و لێرەش لە هەمان کاتدا شێفمان لەگەڵای خۆی ئاماژە بە کەرەسەکان ئەیات و پێشمان ئەڵێ کە چۆن دروست ئەکرێ. شێف سڵاو لێ بێ. سڵاو کاک سەرکەوت، بەیانی باش. بەیانی باش، باشی تۆ؟ زۆر سوپاس، تۆ چۆنی؟ بە هیوای باش بوونم، من باشم. با ئەمڕۆ بزانین ئەم کەرەسانەی لێرە ئامادەیە چ خواردنێکمان بۆ دروست ئەکەیت؟ خواردنێک دروست ئەکەین ناوی پایەلەیە. باشە. بە ئەو شتانە ئەکرێ کە لە دەریایە و عادەتەن شتی ناو دەریایە. خواردنەکان دەریاییە هەمووی بە عام و wrap ێکمان هەیە ئاوا وەکو لەفەیەک وایە بە قیمە ئەیکەین. ئەمە خواردنی یەکەمیان ئەم خواردنە دەریایانەیە. بەڵێ. خواردنی دووەممان خواردنی دووەممان بە قیمەیە. بە قیمەیە وەکو لەفەیەک وایە لە باتی نان ئێمە تۆ کاهوو بەکار کاهوو بەکارێنین زۆر و باشە. سۆسێکی ئەمە بۆ بۆ زۆر ئەو کەسانەی کە نایانەوێ بۆ نمونە نان بەکار بێنن لە خواردنەکانیانا کاهوو بەکار بێنن. ئێستا لە کامیانەوە دەست پێ بکەین؟ وەڵایی ئەمە پایەلەکە دەست پێ ئەکەین چونکە ئەم پایەلەکە هینی تیایە برنج باشە برنجی تیایە ئەمە ئەگەر بتێ یەک یەک بزانین باسی بکەین و ئێستاش بینی بە زۆربەی ئەو خواردنانەی کە دەریایین لە زۆربەی مارکێت هاوکانە دەست دەکەوێت. بەڵێ ئێستا بۆ نمونە بچیتە مارکێتێکەوە ئەمە هەر لەناو کیسەیەکا حازر هەیە هەمووی بەیەکەوە چونکە ئەمە هیچی هی ئێرە نیە بڵێی لێرە هەبووبێت ئەمە ڕۆبیانە ڕۆبیانە کۆمەڵە سەوزەیە کۆمەڵی سەوزەیە لەگەڵیایە زەیتونە ئەمە ئەختەبوتە باشە ئەمانە ئێستا هەمووی بەیەکەوە جوان سوورەکەینەوە. باشە یانی ئێستا هیچ ئامادەکاری هەمووی خۆی تێکەڵ کراوە؟ بەڵێ ئەمە هەمووی خۆی تێکەڵ کراوە حازرە. میگەی گوێچکە ماسیە ئەختەبوتە ڕۆبیانە. ئینجا لەگەڵ بیبەری سوور و زەیتون و بیبەری ئەلوان و ئەوانەیش ئێستا ئێمە ژینی بۆ زیاکەین. زۆر باشە. ئێمە ئێستا پیازی بۆ زیاکەین. باشە. لەگەڵ ئەمەیە پیازەکان عادەتەن هەر وەکو ئەمانە بێ هەموو شتەکان قیاسی گەورە بێت نابێ ورد ورد بیکەین بۆی شتەکە دیار بێ لە ناوێ. ڕێک بە قەبارەی ڕۆبیانەکەی بەڵێ. پیازەکەش. نەک قەبارەی ڕۆبیانەکە تر گەورە بێ دیار بێ لە ناو خواردنەکەیە پیازەکە. و لەگەڵ ئەمە عادەتەن ئەو شتانەی کە دەریایین زیاتر ئەم سیر خۆشە لەگەڵیان لەگەڵ پیاز سیرەکەی. ئەگەر کەسێکیش نەیویست سیر بخوا توانێ بەکاری نەهێنێ وانیە؟ وەڵا توانێ بەکاری نەهێنێ بەس عادەتەن هەر سیرەکەی لەگەڵا بێ خۆشترە. داوای هینمان کرد سوزگیشمان کرد تا تۆ ئەبڕی با. دەست خۆش بێ. ئەم سوزگیشیان هێناوە ئیتر نازانم بۆچی بەکاری هێنی. زۆر باشە ئەمە با کەرەسەکان ئاماژەی پێ بەین جارێکی تر ئەمانە کۆمەڵێ خواردنی دەریایین و لە هەمان کاتیشا کۆمەڵێ کەرەستەی کەی لەگەڵا ئامادەکرێ ئەوە پیازمان ئامادە کرد چی کەی لەگەڵ ئامادە سیر. سیر. و برنج. برنجیش ئامادە. بەڵێ. برنجەکە چی؟ برنجەکە ئێستا تۆزێ ئەیخوسێنین. باشە. کە خوسانمان تۆی تۆزێ نەرم بێتەوە. سەرەتا کەرەستەکان سوورەکەینەوە لەناو تاوەیەکا با من بچم تاوەکە هەڵدەم. زۆر باشە. ئەی برنجەکەت من قاپێکمان هەیە بیکەینە ناو ئاوەوە یان نا؟ بەڵێ قاپێکمان هەیە بیکەین ئێستا ئەیشۆینەوە. زۆر باشە. کەواتە ئەم خواردنانەی کە زۆر جار گرنگی پێدرێ خواردنە دەریایەکان بۆ خۆی کۆمەڵێ سوود و بەهای خۆراکی خۆشی هەیە بێگومان بۆ جەستەش زۆر بەسوودن و ئەتوانین ئێمە زۆر جار کاڵین با تۆزێ لە گۆشتی سوور دوورکەینەوە لەوانەیە تۆزێ زیانمان پێ بگەیەنێ بشتوانین لە ژەمەکانمانا ئەم خواردنانەش بەکار بێنین بێگومان ئەمانەش لە ڕێستۆرانت و لە شوێنە گشتیەکانەوە نێو شوێنی نان خواردن خەڵکانێکی زۆر ئارەزوویەکەن و سەردانیەکەن جا ئێمەش ئەمڕۆ لەگەڵ شێفا بزانین چۆن بۆمان ئامادەکا و خواردنی دووەمیشمان قیمەیە. کە لە باتیی قیمەکە سەموون یاخود نان بێنین، ئەو کاهووی هێناوە وەکوو پاروویەک بەکاری ئەهێنێت. لەگەڵ ئەوەی کە ئەم پیاز و سیرەکەشی بۆ ئەچنێ، دواتر برنجی بۆ ئامادە ئەکا و ئێستاش ئەبینین شێف بۆ خۆی خەریکی تاوەکەیە و بۆی کە بتوانێ ئەم خواردنانەی تیایا سوور بکاتەوە. شێف بزانین چی ئەکەیت ئێستا؟ ئەوە خەریکم. تەواو شتەکانی بۆ گەرمەکەم. باشە یەک تاوە ئامادەکەی یان دوان؟ یەک تاوە ئامادەکەم. باشە. دانەیەکیشیان ئاوی تێیەکەم بۆی ئاوەکە گەرم بێت پێویستمانە بۆ برنجەکە و ئێستا ئەمە تاوەکەیە بۆ پایەلەکە. ئێستا هەستێکی گەرم بووە. بەڵێ. باشە. هەستێ عادەتەن ئیش بکەیت تاوەکە و گەرم بێ خواردنەکەی تێکەی باشترە لەوەی لەگەڵ بەیەکەوە هەردووکی سارد بێ. ئەنجا ئەمە چی بەکارێ؟ ئێستا لێرە سەرەتا زەیتی زەیتون بەکارێنمانە ئەمانە مشکلەیەکیشیان هەیە تۆزەینە ئەبێ بە جیا سوور بکرێنەوە. هەریەکەیان بە جیا؟ بەڵێ چونکە ئەم ناسکترە لەو. ئەمیان زۆرتری ئەوێ ئەویان کەمتری ئەوێ بۆی کە هەمووی وەکو یەک ئەمەیان ناسکترە. باشە. ئەوەیان تۆزێکی ئەوێ بۆیە بێ بە جیا هینی کەین. زۆر باشە. ئێستا جوان جوان ئەیان زەیتی زەیتونەکە بۆین کەم؟ بەڵێ. بەس ڕێژەکەی نازانم چەنی تێ بکەم. ئێستا گەر پێم بڵێیت. وەڵا ئێمە زیاتر هەر بە چاوی شەکەین. زۆر باشە زۆر باشە. باشە ئەمەنە؟ زۆر باشە. ڕۆنەکەمان. بەڵێ ئێستا تاوەکە زۆر داخ بووە تۆزێک کز یەکەین پێویستمان بە قاپێکە لەم ئێستا زۆر باشە. شتەکان سوور بووە وردە وردە بیانکەینە ناو. منیش هاوکاری تەکەم. ئێ زۆر باشە ئێستا مە ئەکەینە ناوی تۆزێ هینە بێ تۆزێ سوور بێتەوە هەر تۆزێ بچینە دوایشەوە. ئێمە ڕاکەین هەر ئەوەنە یەک تۆز ڕەنگەکەی گۆڕا. یەک تۆز ڕەنگەکەی گۆڕا ئیتر ئەیبی نیە. خۆی ناسکە ئیتر بەسەر ئەوەنە بەڵێ. تۆزێک ڕەنگەکەی بگۆڕێ ئیتر هەستەکەی کە بەڵێ بزەبت. ئێستا یەک تۆز خوێ و بیبەری بۆ زیا ئەکەین. باشە. لێرە. خوێمان هێنا لەگەڵ. ئاڵەتی ڕەش. ئاڵەتی ڕەش. ئەمە هەر یەک تۆز ئاڵ سوور بێتەوە. باشە. تاوەکە هین بێت. ئیتر وردە وردە ئەوانەی تریش هەمی بەیەکەوە تۆزە تۆزە سوورەکەینەوە. باشە ئەمانە ئەمەیان کە زانیمان سوور بوو ئەمە دەرەکەین. بەڵێ. باشە. ئەتوانین ئەم ئەم زۆر باشە. زۆر باشە ئەمە کرەسەکان هەریەکە خواردنە ئاویەکان بە جیاجیا هەریەکەیان سوورەکەینەوە چکە هەندێکیان ناسکە کەمی ئەوێت هەندێکیشیان پێی ئەچێت بۆیە بە بەجیاجیا. ئەمە ئەم تاوەیان چاوەیان بۆ ئەم ئیشەکەی ئێمە باشترە ئێستا ئەمانەیان. خوێ لەگەڵ ئاڵەتی ڕەش. بەڵێ ئینجا ئێستا ئێستا ماوێتی یان خۆ؟ ئەبێ ئەمانە دەرکەین جیای کەینەوە کاک سەرکۆ. دەست خۆش. ئاوەکەشمان خەریکە گەرمە بێ بۆ برنجەکە ها کاک سەرکۆ هەرەونە ڕەنگەکەی بگۆڕێ. ڕەنگەکەی گۆڕاوە. بەڵێ ئەمە خواردنێکی باشە. دەست خۆش بێت کاک سەر. باشە. بەڵێ خۆشەویستانە خواردنی ئەمڕۆمان پایەلەیە. زۆر باشە. ئێستا ئەمەیان تەواو بوو. لە ڕۆبیان و ئەختەبوت و ئیتر بە عام خواردنە دەریایەکان بەڵێ بەم شێوازە وردە وردە خەریکی سووریەکەینەوە. زۆر باشە بۆ بۆ ئەمەیان ئەوە بەکار نێنە یاخو پیاز و سیرەکە بە جیا سوورەکەیتەوە؟ پیاز و سیرەکە لەگەڵ ئەمانەیان سوورەکەمەوە. لەگەڵ ئەوانەیە. بەڵێ ئەمانە تەسەورەکەم ئەمانە یەک ئاسن بۆ سوورکردنەوە. باشە ئەوە بەڵام ئەمەیان ناسکترە. ئەوە زۆر ناسکترە. ئێستا ئاوەکەشمان هەیە وا خەریکە ئەکوڵێ بۆی برنجەکەمان زوو پێ بگات ئاوێکی گەرمی بۆ بەکارئێنین. زۆر باشە کەواتە ئەمڕۆ ئێمە دوو جۆر خواردنمان هەیە خواردنێکیان ئەو خواردنە دەریایەکانن خواردنێکی کەشمان هەیە کە قیمەیە و دواجار قیمەکە لە باتی نان و سەمون وانە بەکاربێنین کاهوو بەکاربێنین وەکو پارویە. بەڵێ ئەوە عادەتەن لە شمەڵی خۆم ئەو شتەم دانیوە ئایا حەزی لە گۆشتەکەیە. ناوێ نانەکە لەگەڵیا بخوا. ڕاستە. کاک سەرکۆ یەک شتمان بیر چوو ئێستا بێ بۆی زیا بکەین. باشە ئەی خوێ لەگەڵ ئەمەیا بەکار نایەنی؟ ئێستا خوێیش بەکارێنم. ئەمە سەوزەواتە ئەمە ئەگەر هەر نەیشی خۆی بۆ ڕەنگ و ڕووی شتەکان جوانە. بێگومان خواردن چەنە چێژی هەیە و تامی هەیە ئەوەنەش لە چاو ئەتوانی حەزت زیاتر هەبێ بۆی. بزەبت. باشە. ئەمانەمان هەمووی کۆمەڵێ سەوزەن، گێزەرە و بەزالیایە. بەڵێ. لەگەڵیا پیاز و سیرەکەیا سووریەکەینەوە. جا کاک سەرکۆ ئەم خواردنە خواردنێکی زۆر زۆر خۆش دەرەچێت. بەس یەک تۆز هیلاک بوونی هەیە یانی ئەبێ یەک شێف من ئاماژەشم پێیە. تەرکیز بکەیتە وتم ئەم خواردنەی ئەمڕۆ ئێمە دروستیەکەین بێگومان جیاوازترە تۆ لە ماڵەوە ڕۆژانە بەردەوام مریشک گۆشت هەیە ئەیخۆی ئەم خواردنە دەریایانەش بۆ خۆی سوودی خۆی هەیە تامی خۆی هەیە چێژێکی تایبەتی خۆی هەیە جا ئەو کەسانەی کە تۆزێ حەزیان لە خواردن بێ و تۆزێ تەحەمولیان نەبێ توانن بە باشی ئەم خواردنە دروست کەن. ئارە وەڵا ئێستا خۆی ئێمە ئەم بەرنامانە یەکەین بۆ ئیسفادەی خەڵکە بۆی خەڵک بزانێ سوودی لێ وەرگرێت و سوودی لێ وەرگرێ گینا ئەم شتانەیش یانی شتی جیاواز تۆ بێ ڕۆژانە تاقی کەیتەوە ئەگەر هەر برنج و شلە بێت ناکرێ و عادەتەن هەنێ خواردنیش هەیە بۆ من ئێستا لە ڕێستۆرانتەکەی ئێمە هەیە ئەم شتە بەس ئەوە نایەنێ خۆ لە ماڵەوە دانیشی خەریکی خۆت بیکەیت یاخود زۆر جار شێف پرسیاری ئەومان لا دروست ئەبێ کە سەردانی مارکێتێک ئەکەین ئەچینە شوێنی خواردنەکان بە تایبەتی ئەمانە ئەبینین پرسیارمان لا دروست ئەبێ چۆن دروست بکرێت و ئەبێ لەگەڵ چیا تێکەڵ بکرێت بەڵام ئێستا کە تۆ دروستیەکەی بۆ بینەران ئەگەر جارێکی تر خەڵکانێک چوونە بازاڕ مارکێتەکان ئەمەیان بینی ئەزانێ کە چۆن دروستی کە بۆیە ئەمەش گرنگی خۆی هەیە. زۆر باشە ئێستا شێف دوای ئەمە ئەمە ئێستا ئاوەکەشمان ئەکوڵێ. بەڵێ ئێستا ئەمە وردە وردە تەواو وا سوورە بێتەوە ئەرەونا یەک تۆز ڕەنگی ئەم شتانە بگۆڕێ ئەمەی لەگەڵا تێکەڵ ئەکەینەوە. بەس با ئەمە جارێ وابزانم ماویەتی. بەڵێ برنجەکەمان هەیە ئێستا جوان جوان ئەیشۆینەوە برنجەکەش لەگەڵ ئەم شتانەیان سوورەکەینەوە. باش. ئەمەش خێ و بەرەو نەرم بوونەوە ڕوات. بەڵێ. زۆر باشە بێگومان ئەم خواردنە یەکەمیان ئامادەکەین شەف ئێستا خەریکی برنجەکەیە ئاوەکەشی بڵێ من جارێکی تر حەزەکەم ئاماژە بە کەرەستەکان بینەوە کۆمەڵێک خواردنی دەریاییە بە ئامادەکراوی هەیە لەناو مارکێتەکانا ڕۆبیانە بوتە لەگەڵ کۆمەڵێک خواردنی کەی هەر دەریاییە جیاوازن لامان کاتیشا هەموویان بە ئامادەکراوی هەیە لە کیسی تایبەتە و لە مارکێتەکان ئەتوانی بەردەستەوە بیکڕی. سەرکۆ گەر بۆ نمونە هیوا هەیە حەزی لە ئەختەبوت نیە ئەتوانی جیای کەیتەوە. ئەمانە ئەتوانی دووبارە لە هەر لە مارکێتەکان بیکڕی بە جیا. دانە دانە حەزت لە چیە ئەوەیان تێکەی ئێستا. زۆر باشە. هینمان هەیە. برنجەک هەیە. برنجەکەمان هەیە تێکەین. برنجەکەش هەر ڕێک ئەکەیتە ناو ئەوەوە؟ بەڵێ برنجەکەیش لەبەرەی هەمووی بەیەکەوە تام و شتێ تامیان وا هەڵمژێ یانی هەمووی وەکوو یەک تامەکە بگرێ. ئەمە بۆ کات چەنی ئەوێ؟ ئەمە ئێستا ئەو دەقەی کە ئێمە سەرێ نینەوە 20 دەقەی ئەوێ. 20 دەقەی ئەوێ. دوای ئەمە ئێمەی ترەمە بەجێ ئەڵین ئەڕۆینەوە بۆ لای ئەوەی کە خواردنێکی کەمان هەیە ئامادەی. ڕێک یەک باش نیە؟ ئاخیر شتمان ماوە لەگەڵ ئەمە بیکەین ئەویش. زۆر باشە کەواتە با ئەمە تەواو کەین بۆی ئەو کاتەی کە ئەمە پێ ئەچێت ئێمە بچینە سەر خواردنەکەی کەی. باش نیە؟ وەڵای ئەوە جوانکاری نیە. زۆر باشە ئەی ئەمە هیچ بەهاراتێک یاخود. بەڵێ سەر بەهاراتەکانی بۆ زیاکەین بەس وەکو چۆنڵی دانانی هەر لەناو تاوەکەیا داندرێت و ئەخورێت. باشە ئەی ئەمەی چی بەدەستەوەیە؟ ئێستا ئەمە زەعتەرە. باشە. بۆ ئەوەی هەر بۆ ڕەنگ و ڕووەکەیت و. خۆی تێ ناکەی بە ئاوی تێ ئەکەیت و. بەڵێ بەس ئاوەکەی تێ ئەکەم ئێستا ئاوەکەیمان داناوە حازر. زۆر باشە دەستت خۆش بێ بێگومان هەمووی ئەمانە کەرەسانە هەمووی خۆی سوودی هەیە تەبعەن. و لە هەمان کاتیشا تێکەڵ کردنی چەندین جۆری خواردنی جیاواز ئەتوانین ئێمە چێژێکی تایبەت و ئێستاش ئەمە. کە بەس ئاوەکەی ئەتوانێت ڕەنگەکەی بگۆڕێ وانیە؟ بەڵێ. زۆر باش. ئێمە بەس لەبەر خاتری ڕەنگەکەی ئەم ئیشەمان کرد. ئێستا ئەمە توانین ئەمە شێنتیەکەی بکەین؟ بەڵێ ئێستا ئەمە وردە وردە ئاوا پانیەکەینەوە. ئێستا داو دەرمانەکەی بە بۆ زیاکەین. هینمان هەیە. ئەمە ماوەی 20 دەقەی ئەوێ دوای ئەوەی کە سەریەنێتەوە. زۆر باشە چەندین سەوزەواتیشی هێناوە تێکەڵی کردووە شێف و لە هەمان کاتیشا برنجی بۆ شۆردەوە برنجەکەشی تێکرد و کۆمەڵێک لەو سەوزایانەی هێنا وەکو بیبەری شیرین و بەزاریا و چەندین ئەمەش ئەمە ئەمە بۆی کە تۆزێ توونتری کا یاخود تامەکەی خۆشتر کا. ئەمە هەر تامەکەی خۆشترە کا بیبەری تون عادەتەن بیبەری ڕەش بۆ هەموو شتێ بەکارێنین ئێمە ئێستا ئەلەم کاتەیە ئەمانە هەڵەگرین ئەیکەینەوە سەر برنجەکە بەم شێوەیە. ئیتر تێکەڵی ناین؟ نا هەر بەم شێوەیە دایەنێین دوایی. ئەی ئەم ئاوەمان بۆ چیە شێف؟ ئەم ئاوە عادەتەن بۆ برنجەکەمانەیە. باشە. بۆ ئەوەی. برنجەکە جوانتر کوڵێ. بەڵێ ئێستا بەم شێوەیە. زۆر باشە. هەر ئەونە قیاسی برنجەکەمان هەیە و قیاسی ئاوەکەیشمان هەیە. ئەوەش ئەبێ بە قیاسی یەکتر بن یانی قاپێک بە قاپێک ئاو. عادەتەن ئەم پایەلەیە بێ تۆزێ بڵیش بێ. باشە. بەڵێ بەڵێ ئەبێ. برنجەکەی ئەبێ بڵ بێ. زۆر باشە ئێستا کەواتە کەرەسەکان ئاوەکەشی تێکرد سەریەنینەوە. ئەبێ یەک تۆز ئاوەکە هەڵمژێت. ئا یەک تۆز ئاوەکە هەڵمژێت. کە ئاوەکەی هەڵمژی ئەو کاتە سەرێنینەوە و لەگەڵ سەرنانەوەکەیا 20 دەقەی پێچێت بۆ حازر بوون. زۆر باشە دەست خۆش ئەمەی خواردنی یەکەممان بوو پێم خۆشە وەک ئاماژەکەی پێ بەینەوە بۆ بینەرەکانمان کۆمەڵێ خواردنی دەریایی ئامادەکراو هەیە لە کیس و لە مارکێتەکانە تۆ زۆر جار لەوانەیە بیبینی پرسیارت لا دروست بێ بڵێ ئەمە چۆن دروست ئەکرێ ئەم شێوازەی کە ئێستا شێف کردی خواردنەکان هێنی هەندێکیان ناسکە خواردنەکان بە جیا بۆی سوورکەرەوە چونکە ئەوانەی کە کاتی ئەوێت تاوەیەک ئەیەنیت زەیتی زەیتون بەکارئەیەنی باشترە زۆر باشتریشە لەبەروی سوودی و بەهای خۆراکی خۆی هەیە دوای ئەوە کەرەستەکانی کەش سوورەکەیتەوە پیاز و سیریشی لەگەڵا بەکارهێنا کۆمەڵێ سەوزەی بەزالیا و بیبەری شیرینوانە ئەمانەشی هەمووی تێکەڵ کرد برنجەکەی بۆ شۆردەوە تێی کرد و بە قیاسی برنجەکە ئاویشی بۆ گەرم کرد تێی کرد ئێستا بۆیە ڕاستەوخۆ سەری نانێتەوە ئەوێ یەک تۆز ئاوەکە هەڵمژێت و ئاوەکە بڕا و کاتێ کەواتە ئێمە بچینەوە بۆ سەر مێزەکە بزانین خواردنی دووەممان چییە. بەڵێ فەرموو. نەخێر بەڵێ. زۆر باشە ئەچینە لای خواردنی دووەممان کە باست کرد قیمەکەیە. بەڵێ. قیمەکە ئێستا چۆن ئامادەیەکەیت؟ ئێستا ئەم قیمەیەمان هەیە باشە. ئەم خواردنە یەک تۆز تونیشە spicy یە. زۆر کەس من خۆم حەزم لە تینویە. بەڵێ. با کەرەسەکان بڵێین. بەڵێ. سەرەتا قیمەمان پێویستە وە لێرە دایانێم بۆی بەرچاوی بینەرەکان ڕوون بێ. بە چەنە بتەوێ ئەوەنە توانی خۆت ئامادەی کەی. بەڵێ ئێستا بۆ منە من و تۆی خۆی نەما. ئەمە بۆ دوو کەس باشە. بەڵێ. باشە ئەگەر بۆ چوار کەس بێ ئەمەشی بەکارێنە. بزەبت. زۆر باشە. چیمان پێویستە؟ قیمەمان پێویستە بۆ ئەم خواردنەی دووەممان لەگەڵ ئەوەیە لیمۆ لیمۆی سەوز. بەڵێ. هەموو ئەم شتانە خاسیەتی تایبەتی خۆیانیان هەیە یانی بۆ بۆچی ئێمە لیمۆی سەوزمان بەکار هێناوە؟ باشە تۆ کەرەسەکان جیا کەرەوە دوایین پرسیارت لێ یەکەم بۆچی لیمۆی سەوز لەگەڵ ئەمە بەکار پیازمان پێویستە باشە بۆ ئەمە یەک لەت پیاز لەگەڵ ئەوەیە بیبەری چیلیمان پێویستە بەس ئەمە ڕاستیەکەی سوورەکەیمان دەست نەکەوت بۆیە ئەمە زەردەکەیەتی ئەمە تونە بەڵێ باشە بەڵێ ئەمە تونە ئەمە سەرەتا ئاوای لێکین بۆی ناوکەکەی بێنیتە دەرەوە زۆر باشە کەواتە خواردنی دووەممان قیمەمان هەیە بەشی ئێمە بەشی دوو کەسمان کردووە بەشەکە دانی دوای ئەوە لیمۆی سەوزێنی ئەجا لیمۆی سەوز بۆ بەکارێنیت وەڵی لیمۆی سەوز بۆ بەکارێنیت لیمۆی سەوز لەگەڵ قیمەکە ئێستاگەم باشە بێ کەواتە با دەست پێ بکەین بۆی کاتەکەمان نەڕوات. کاتمان زۆر نەماوە. باشە. بەڵێ سەمە قیمەکە سەرەتا سوورەکەینەوە. بەڵێ. ئێ با من بێم ئەوە بکەم تۆ بۆی ئامادەکاریەکانی کەی ئەوە بکەی. زۆر باشە کاک سەرکۆ بە ئەگەر کامێرە ئاگای لێ بێ ئەمە تەواو هین بوو. زۆر باشە ئێستا ئەو کارانە پیشانی ئەیەن. و لەگەڵ ئەوە یەک تۆز ئەمە کزەکەین سەرێ بینەوە. بەڵێ. زۆر باشە. باشە ئەمە وردە وردە کاک سەرکۆ. ئەمە خواردنی یەکەم سەرمان نایەوە. ئەمە خوێ و بیبەری بۆ زیاکەین کە سوور بۆ دووبارە ئێمە ئەکینە ناو کە سوور بۆ قیمەکە کە سوور بۆی کەین ناو سوزگەکەوە بۆی چەوریەکەی بڕات. ئەم هەر بە ڕۆنی خۆی بە چەوریەکەی خۆی سووریەکەیتەوە؟ بەڵێ. زۆر باشە. باشە ئاگاو لێی بێت. ئاگام لێ بێت خەمە نەبێت. شێف منیش باشم تۆزێ خواردن نەزانم دروست کەم. دە باشە کورە. ئیتر ئەوە لەگەڵ تۆشا زیاتر فێرتر ئەبم. وەڵا ئیشەڵا حەزە خواردن دروست کردن حەزە ئێستا بۆ نمونە بە ئێمە ئێمە بۆ نمونە من لە کوردستان هیچ ئەکادیمیایەک هیچ شتێکم خۆی زۆر گرنگە یانی ئێستا زۆر هەر تەنها هەوڵی خۆم بووە تا ئێستا ئێرە تایەرم هێناوە و فێر بووم. دەستت خۆش بێ. یانی بۆ منە ئێستا هەنێ شتێ هەنێ پرسیار هەیە بۆ ئێمە قورسە کە لێمان ئەکەن. دەستت خۆش بێ و ئەزموونەی خۆت ئیتر وا لێکا زۆرتر خواردن بزانی من پرسیاری قورست لێ ناکەم خەمت نەبێ شێف. نا نا خۆ. بەڵێ زۆر باشە ئەوە خواردنی یەکەم کە بینیمان. من خەریکم. سەرمان ناوەتەوە و کاتی ئەوێت خواردنی دووەمیش قیمەکەیە کە ئاماژەی پێیە بەشە قیمەیەک ئەهێنین سووری ئەکەینەوە ئەوە شێف من لێرە قیمەکە سوور ئەکەمەوە شێفیش لەوێ شێف تۆ چی ئەکەی ئێستا؟ ئێستا من سەوزەواتەکانی بۆ حازر ئەکەم بۆ سوورکردنەوەکە. لیمۆی سەوز لەگەڵ بیبەری بیبەری زەردە بەستوونە پیاز و ئەوە بیبەری شیرینی سووریشە. شیرینی سووریشمان هەیە لەگەڵ سیر. شێف ئەگەر سەرێک بێی لای من بزانم ئەمە بەسیەتی یاخود تۆ زیاتر ببرد. وەڵاهی یەک تۆزی ماوە بۆ. تۆزێکی ماوە دە بێنە با من بەردەوام بم. ڕەنگەکەی حەسەکەی هەر واز لێ بێنە. ئەبێ ها ڕەنگەکەی ئاوای لێ بێ. زۆر باشە. بەم شێوەیە. حەزەکەم لەگەڵما بیت بۆ ئەوەی سۆسێکیشی هەیە بۆی دروست کەین. زۆر باشە یانی ئەمە بەجێ بێڵین؟ واز لێ بێنە ئەمە خۆی سوورە بێتەوە. زۆر باشە کەواتە با بچینە لای سۆسەکە باسی بکەین چییە؟ ئێستا لیمۆکەی جنی بیبەری تون لەگەڵ پیاز لەگەڵ بیبەری سووری شیرین ئەمە ئەم کەرەسانە. بەڵێ. لیمۆکە چۆن وردیەکەی لەگەڵیا یاخود چۆن؟ لیمۆکە بەس ئیسفادە لە ئاو بەس با یەک کەوچک بێنم. زۆر باشە کەواتە خواردنی دووەممان قیمەیە بەپێی چەند کەس بیت ئەوەنە بەشە قیمە دائەنیت دواتر لیمۆی سەوزی بۆ یەنیت لەگەڵ بیبەری توون زەرد و پیاز و لەگەڵ بیبەری شیری سوور ئێستا چی کە لەگەڵا بەکارێنیت؟ ئێستا یەک هینمان هەیە ئەم بیبەرە وەکو وتم خۆی وایە سوور وایە باشە بەس دەستمان نەکەوت بەم شێوەیە وردیەکەین بۆ ئەمە بۆ سۆسەکەیەتی. باشە باشە یانی سۆسێکیشی بۆ ئامادەکەی بۆم بەڵێ نا؟ زۆر باشە سۆسەکە ئامادەیە لێرە؟ نا نا ئەوە ئێستا وردە وردە دەست پێ دەکەین. یانی ئەم کەرەسانە بۆ سۆسەکەتەوێ؟ نەخێر ئەمانە سووریەکەم لەگەڵیان ئەمە تەنها بۆ سۆسەکەیە. لێرە بیبەر بیبەرمان هەیە بیبەری وتمانە بۆیە سوور بووە. من قیمەکە با یەک جار تێکەڵی بەم ناوەکەوە بێ باش نییە؟ باش جا من ئەتوانم قسەکەم؟ ئەتوانیت بەڵێ فەرموو. تۆ زەیتی زەیتونی بۆ زیاکەین لەگەڵ بیبەرەکە ئەمە خەردەلە mustard لە هەموو شوێنێک هەیە و لە هەموو جێگەیەک هەیە. شێف ئەمە خوێمان تێ نەکرد پێم وایە نایەوێت جارێ؟ تێمان کرد. تێت کرد باشە. بەڵێ بەڵێ ئەمە ئەمە mustard لەگەڵ ئەوەیە soya sauce بۆی بەکارێنین بەم شێوەیە. زۆر باشە. شێف پێم وایە قیمەکەمان سوور بۆتەوە ئەگەر تۆ بتەوێت تۆزێ زیاتر بێ. ئەگەر هەستەکەی سوور بۆتەوە سێم سەیریشەکەم بۆم کەرە ناو سوزگەکەوە. زۆر باشە. باش نییە؟ شێف چی کەو لەگەڵا بەکار هێنا کەرەوز؟ ئەو بۆ سۆسەکە soya sauce مان بەکار هێنا. باشە پێم خۆشە ئاماژەیەکی پێ بەیتەوە کەرەسانەی کە سۆسەکەی پێ دروست دەکەیت چی و چییە؟ کەرەوزمان بەکار هێنا. باشە. لەگەڵ کەرەوزەکەیا soya sauce مان بەکار هێنا عەزیزم soya sauce لە هەموو شوێنێ هەیە. mustard مان بەکار هێنا. ئەمە بەسێتی؟ بەڵێ دەست خۆش زۆر باشە ئێستا هەر لە لە هەمان تاوەیە لە هەمان تاوەیە شتەکانی کەرەستەکانی تر زۆر باشە ئەو کەرەستانەی کە بەڵێ. ئەمانەی کە بێنە بۆی هەتا تۆ سۆسەکە دروستەکەی منیش ئاگایەکم لەوانە بێت. زەیتی زەیتون بەکارێنی بۆی؟ نا. نایەوێت؟ هەر بە ئەو تۆزەینی خۆی تێی ماوە ڕۆنی قیمەکە زۆر باش. زۆر باشە کەواتە ئێمە قیمەکەمان سوور کردەوە. بەڵێ. دوای قیمەکە شێف پیازی جنی لەگەڵ بیبەری زەردی توون و لەگەڵ بیبەری شیرین سوور. جا ئێستا ئەمانە دوای قیمەکە سوور بۆتەوە ئەمانە سوورەکەینەوە. بەڵێ ئەمە ئێستا خواردنەکەی تریشمان وا حازرە بێ بۆنێکی زۆر زۆر خۆشی. بۆنێکی خۆشی هەیە بێگومان. ئەمە با سوور بێتەوە وەکو ئاماژەم پێکرد سۆسەکە. باشە. زۆر باشە ئێستا شێف با باسی شێمە بکەین ئەمە سۆسەکەیە؟ بەڵێ ئەمە سۆسەکەیە. کەرەسەکانی چی و چی بوو؟ کەرەسەکان سەرەتا بیبەرێک وتمان ئەگەر سوور هەبوایە زۆر باشتر بوو بیبەرمان تێکرد تۆزێ بیبەرەکەمان کوتیەوە لەگەڵەوە زەیتی زەیتون ئینجا زەیتی زەیتونمان کرد دوای ئەوە mustard ئەمەیە بەڵێ mustard soya sauce باشە soya sauce مان بەکارهێنا. زۆر باشە. و لە کۆتاییا کۆتایی سۆسەکە یەک تۆزە. ئەمانە لابەم بۆی کە بتوانن دەستی تۆ وەربگرن. باش. بیهێنمە ئێرە زۆر باشە. ئەم کاهۆش بکەمەوە ئێرە. سۆسەکەمان حازرە. حازرە باشە. تۆزێ لیمۆمان بۆ زیاد کرد. سۆسێکی سەرەتایی و خۆشە. بەس ئاوەکەیت پێی بوو کوشیتە ناوی بۆی کە مزری کات. بەڵێ. باشە. ئینجا لێرە ئەمە با بکەینم قاپە پاکەوە بەم شێوەیە. زۆر باشە. بەڵێ. ئێستا چی کەی بۆ ئامادە ئەکەیت؟ ئێستا هیچ ئامادە ناکەین تەواو بەس ئەوەنە خواردنەکەمان وا حازرە بێ. یەک تۆز تەڕە پیاز زیاکەین بۆ ناو سەوزەواتەکانی تر. تاویش هەر لەگەڵیا سوور بێتەوە. بەڵێ بەڵێ. زۆر باشە کەواتە من پێم خۆشە ئاماژە بەمەوە بە خواردنەکانی ئەمڕۆمان دوو جۆر خواردنمان هەبوو خواردنێکیان ئەو خواردنە ئاویەکان بوو کە کۆمەڵە خواردنی جیاواز لە خۆیەگرێت هێنامان سوورمان کردەوە هەندێکی ناسکە بە جیاجیا و دواجار لەگەڵ یەکترا بە یەکەوە پیاز و سیر و خوێ و ئاڵەتی ڕەشیشی تێکرا ئەنجا برنجی بۆ ئامادە کرد شێف بە ئاوی بۆ گەرم کرد بە پێغی قاپێ برنج قاپێ ئاو کردیە ناو تاوەکە و سەری نایەوە وەکو تۆزێ پێش ئێستاش ئێستاش ئەبینین کە لەسەر ئاگرەکە بۆن و بەرامێکی زۆر خۆش تۆ توانی شێف و خواردنی دووەمیشمان ئامادەکردنی قیمەکە بوو کە بەشە قیمەیەکی هێنا لەگەڵ بەشە قیمەکەمان خستە تاوەوە سوورمان کردەوە و لە هەمان کاتیشا پیاز و بیبەری زەردی توون و کە لەگەڵ لیمۆی سەوزە ئەمانەشی هەمووی بۆ جنی لەگەڵ تەڕە پیاز هەمانی بۆ سوور کردەوە چون شێف خەریکی ئەوەیە ئینجا با من بچمە لای شێف شێف ئەمان زۆر سوورکردنەوەی ئەوێت ئەبێ تەواو تەواو سوور بێتەوە. هەمووی بە عام ئەبێ ڕەنگەکانی بگۆڕێت کە ئەمە ئێستا ئەمانە سوور بۆوە دووبارە قیمەکەی تێ ئەکەمەوە. قیمەکەی تێ ئەکەیتەوە. بەڵێ ئەوەم بیر چوو پێت بڵێم. باشە. شەکری قاوەیی بۆ زیا ئەکەین. باشە. بەڵێ. کەواتە شەکری قاوەیی لە دوای ئەوەی کە ئەمنی تێکەڵ کرد. بەڵێ. بۆچی شەکری قاوەی بەکارێنی؟ وەڵایی تۆزێ عادەتەن قیمە چۆنێ عەفو نەک قیمە خواردنەکان ئەبێ دایمەن تامێکی جیاوازی بەیتێ. جیاوازی باتێ. ئەم شەکرە سپیە تامەکەی چۆن لێکات یانی شیرینە بێت؟ شەکری قاوەییە ئەمە. شەکری قاوەییە. بەڵێ. یەک شیرینێکی وا نابێ هەستی پێ بکەی بەس ئێمە بۆیە ئەڵێ شێف کە وتت شێف ئەبێ گۆڕانکارییەک لە ئیشەکەی خۆیا بکات. زۆر باشە. ئێستا. ئێستا چی کەی ئامادە ئەکەی؟ ئەمەیان چیە؟ سۆسە زیایەکەین بۆی تۆزێ تەڕ و بڕ بێ عادەتەن قیمە یەک تۆز وشکە بۆ خواردن. تۆ هیچ ڕۆن و شری بەکار مەهێنە زەیت و زەیتونیشی بەکار مەهێنە هەر بە چەوریەکەی خۆی خۆی. بەڵێ. ئەمە شێف ئەتوانین سەیری ئەم خواردنە بکەین؟ ئێستا لێرە ئەبێ بۆنیکی بۆنی زۆر زۆر خۆشە پایەلە. بێگومان بۆنێکی زۆر زۆر خۆشیەت. بەڵێ. بەرەو کۆتاییش ئەڕوات. هەر ئەوەمان ماوە بچین خواردنەکان حازر کەین. زۆر باشە بچین خواردنەکان ئامادە کەین. باشە. ئەمە ئێستا لێرە. ئەم کەرەسانەو پێویست نەماوە؟ نەخێر. ئەمانە من بۆ لابەم. دەست خۆش. ئەمەمان هەیە. کاهۆکە. پێم وایە ئەم قیمەیەش پێویست نەما. نەخێر. زۆر باشە. زۆر سوپاس. ئەنجا کاهۆکان ئێنین. بەڵێ. گەڵا گەڵایەکەین. بەڵێ دایانێین بەم شێوەیە. باشە. ئەمە خواردنی دووەممانە کە قیمەکەیە. بەڵێ. چونکە خواردنی یەکەممان ئەیەوێت لەسەر ئاگر بێت. خواردنی دووەممان پێم وایە خێراترە. بەڵێ خواردنی دووەممان خێراترە و خۆشترە و ئاسانترە یانی هەموو کەس ئەتوانێت لە ماڵەوە حازری کات حەزەکەم دووبارە بیریان بخەمەوە شتێکی زۆر زۆر ئاسانە باشە ئەونە برنج و شلە بەکار تۆزێ دوور کەوینەوە لەو خواردنە باوانەی کە ڕۆژانەی خۆین و زۆر کەس هەیە بەدەست کێشی قەڵەویشەوە ئەناڵێنێ زۆر خواردنی تەندروست هەیە ئێستا ئەمە لە باتی نان شێف بەکاری ئەهێنێ بۆی کە پارویەکی پێ بکا با خواردنەکان دابنێین شێف. بەڵێ. زۆر باشە دوو جۆر خواردنمان هەیە خواردنی یەکەمیان بەو شێوەی کە خواردنە ئاوییەکان بوو کە لە مارکێتەکانا هەیە هەمووی بەیەکەوە تێکەڵ کراوە دواتر لەگەڵ کۆمەڵێک سەوزەواتە سوور ئەکرێتەوە هەندێکیان پێچێت بە جیا ئەکرێت هەندێکیان کاتی زیاتری ئەوێت و لە هەمان کاتیشا خواردنی دووەممان هەیە خواردنی یەکەم بەجێمان هێشتووە چونکە کاتی ئەوێت لەسەر ئاگر بێت خواردنی دووەم زوو ئامادە بوو کە قیمە بوو هێنامان قیمەکە سوورمان کردەوە دوای ئەوە بیبەری توون و بیبەری شیرین و هەروەها پیازیشمی بۆ ئامادە کرد بە جیا سووری کردەوە دوای هەمووی تێکەڵی یەکتر کرد ئەنجا پێم وایە شەکری قاوەیی و بۆی خواردنەکەی کامان خۆیان شێفە نەزانن کۆمەڵێک کەرەستە هەیە خۆیان چۆن بەکاری ئەهێنن ئیتر ئێوەش ئەگەر ئارەزووتان کرد توانن ئێوەش لە ماڵەوە بەم شێوازە ئامادەی کەن ئەوەش ئەیبینین ئێستا چەند بە شێوازێکی جوان بیریشم نەچێ سۆسێکیشی بۆ ئامادە کرد ئەو سۆسە ئەتوانێ لەگەڵ خواردنەکان لەگەڵ پارۆکانە بیخۆی سۆسەکەش کەرەوزی بۆ ئامادە کرد لەگەڵ ئاوی لیمۆ و لە هەمان کاتیشا سۆسێکی تایبەتی تری ئەم سۆسەش تێش تێکرد ئەمانە تێکرد شێف؟ بەڵێ mustard. Mustard ئەوەشی تێکردووە ئێستا خواردنەکە بۆ ئامادە بووە و ئێستا پار ئەتوانین بڵێین ئەمە پارووە. بەڵێ. باشە هەر پاروویەک گەر بتەوێت سۆسەکەی بکەی. بەڵێ ها بەم شێوەیە ڕازێنیتەوە شتێکی پێویستیشمان نەبوو بەم شێوەیە کاک سەرکۆ دەرەچێ ئەو کاتی کە تۆی خۆیت کەوچکێکمان هەیە ئەیهێنی. باشە ئێستا گەر خواردنەکە ئامادە کراوە خواردنی دووەمە زۆر باشە من خواردنەکە زیاتر بەرزەکەمەوە بۆی هاوکارانم توان زیاتر ئەمانە بە شێوازێکی زۆر جوان ڕازاوەتەوە من یەمە پێشەوە بۆی زیاتر هاوکارانم بە شێوەیەکی باشتر ببینێت ئەمە هەموو قیمەکانە بە پارووی کاهوو ئەنجا ئەمە سۆسێکی تایبەتە ئەم سۆسە لەگەڵ هەر پارویەکا ئەتوانی بە کەوچکێک چەنت بوێ لەگەڵ پارویەکا بیخۆی کە تامی تونی و ترشیشی و مزریشی تیایە دەست خۆش ئەم خۆم خواردنی دووەمیانە. خواردنی دووەمە شێف بزانین ئامادە بووە؟ بەڵێ خواردنی دووەممان بەم شێوەیە حازرە بێ یەک تۆز کاتی زیاترەوێ ئە بەم شێوەیە سێرڤسکردنی نییە یانی بڵێی بیڕازێنیتەوە. باشە هەر بەم شێوازەی خۆی دایەنێی؟ بەس بەم شێوازەیە هەر تەنانەت لە مەتعەمەکانیش خۆی لەناو قاپی خۆی هەیە جا تایبەت بەم شێوەیە پایەڵەکەو بۆ یانی بینە سەر مێزەکە. زۆر باشە با بیبەین بۆی لەوێ کە بتوانین. بەڵێ. ئیتر هەر کەسە و قاپێکی خۆی چەنی بوێت ئەتوانێ ئامادەی بکات. بزەبت ئەمە زۆر تام و چێژێکی تایبەتیشی هەیە. باشە لیمۆیەکی بۆ ئەیەنیت؟ بەڵێ لیمۆیەکی بۆ ئەیەن توانی بۆ منە ئەو کەسانەی کە حەزیشیان لە لیمۆ نیە تێی نەکەن و نەیخۆن. ئەتوانی شێف قاپێکی لێ جیا کەیتەوە بۆی ئا بیکەرە قاپێکەوە بۆی من ئەگەر هاوکارانم زیاتر بۆ قاپەکەیان بۆ ڕابگرم بۆی زیاتر بینەرەکانمان بیبینن و کەرەسەکان ببینن کە چۆن تێکەڵ بووە. بەڵێ باش نیە؟ ئەمە با سەرەتا ئەمانەی لابەین. زۆر باشە چونکە ئەبێ بە شێوازی قاپەکەش ئەوانە لە بەشی سەرەوە بن. بەڵێ ڕێک. باشە. ئەمە ئیتر سەوزەواتەکەی هەمووی تیایە. دڵنیا بن ئەمە شتێکە لای خۆشمانە لەوانەیە زۆر شتێکی تازە بێ بەس دڵنیا بن شتێکی زۆر زۆر خۆش و تایبەت دەرەچێت. بۆنی و بەرامەکەی زۆر خۆش دیارە. زۆر زۆر لێرەوە بۆنی ئەکەم. ئەمە خۆ دوو جۆر خواردنمان هەبوو ئەمە خواردنی یەکەمیانە کە بەو شێوازەی کە ئاماژەمان پێ ئامادەی کرد شێف ئێستا قاپێکی لێ جیا کردۆتەوە کابینی خواردنە دەریایەکانی هەمووی تیایە ڕۆبیان و گەشکە ماسی و لیمۆشی کرد بەسەریا ئینجا ئەم قاپە ببە من شێف بۆی کە بتوانن زیاتر هاوکارانم ئەگەر ئاوا بیبینن ئەمە خواردنی یەکەممان بوو کابینی هەموو کەرەسەکانی تیایە. ئەمە ڕۆبیانە و چەندین خواردنی دەریایی تر و برنج و ئەختەبوت و گوێچکە ماسیش و. کە هەمووی بەیەکەوە لەگەڵ یەکا لەگەڵ کۆمەڵێ سەوزە بەزالیا و بیبەری شیرین بۆنیشی زۆر زۆر تایبەتە. تایبەت بەڕاستی. ئەمەش خواردنی ئەوە هەر تۆزێ دیکۆراتێکی بۆ بکەین هەر ئاوا دەدەن ئەمە هەر لەناو تاوەکەش ئاخرێت دیکۆراتێکی بۆ بکەین بەم شێوەیە. زۆر باشە. بەڵێ بەڕێزان ئەمە هەردوو جۆر خواردنەکە بوو. بەڵێ. دەستەکانت خۆشێ شێف سپاس بۆ تۆ. بە هیواین من وەکو کۆتایی پێم خۆشە دەستخۆشی لە تۆ بکەم. سپاس بۆ تۆ. خۆشەویستان لەم بڕگەیەمانا دوو جۆر خواردنمان ئامادە کرد. خواردنێکیان دەریایی بوو، خواردنێکیشیان قیمە بوو و بەو دوو شێوازەی کە کراوە ئەمانە جیاوازتر لەو خواردنە باوانەی کە ڕۆژانە ئێمە لە ژەمەکانمانا ئەیخۆین. بە هیوای ئەوەی کە ئارەزووتان بوو بە تایبەتی تر بۆ نیوەڕوان ئامادەی بکەن ئەم کەرەسانەش هەمووی لەبەر دەستدا هەیە لە مارکێتەکانا هەمووی بوونی هەیە زۆر جار با ئێمە کەرەسەکان بە چەند شێوازێکی جیاواز ئامادەی بکەین ئەم دوو خواردنەش زۆر تایبەت و بۆنیشی زۆر خۆشە لای ئێمە بە هیوای ئەوەی کە سوودی هەبووبێ بۆ ئێوەی ئازیز و خۆشەویست سپاس کە ماوەش لەگەڵمانا بوون.